لە کەلارەوە بەڕێ دەکەوین بۆ مۆسکۆ، مۆسکۆی رووسیانە، بەڵکو و مۆسکۆی کەلار بە ڕێگایەکی سەخت و دژواردا تێدەپەڕین بۆ ئەوەی بگەینە ئەو شوێنەی کە مەبەستمانە. ئێرە مۆسکۆی کەلارە جێگایەکی بچووکە خۆشە لە تەنیشت ڕووباری سیروانە و ناوچەی گەشتیاریە. مادام وڵاتی خۆم هەموو شوێنی خۆشە، بەرزی و نزمی گەرما و سەرما هەموو شوێنێکی لەلام بەهشت، هەموو کەسەوەکو ماری خۆی ماری خۆمانە، هەموو بنگچێکی کوردستان ماری هەموو کوردێکە، هەموومانەوێ وەکو ماڵەکەی خۆمان پختەی بورین و پاکی بورین و ڕێک و پێکی بورین و دوای ئەوە ئەڕۆین و شوێنەکەی خۆمان پاکۆکەی. ئەم مۆسکۆی کەلارە تەنها ناوەکەی مۆسکۆی رووسیایە، بەڵام لە ڕووی خزمەت گوزاریەوە ئاسمان و زەوی فەرقا. ئەو گەشتیارانەی هاتوونەتە ناوچەکە داواکارن کە حکوومەت ئاوڕ لەو شوێنە گەشتیاریە بداتەوە. خەڵکەکە بە ڕێگەیەکی ناخۆش دەکات ئێرە، حکوومەت هیچ ئاورێک لە جێگە گەشتیارەکان ناداتەوە، بێ ئەوەی کە خۆی دەستی هەبێ لە باشکردن یان دروستکردنی جێگەیەکی گەشتیاری. داواکارین کە ئەم جەکەم پێی دەڵێن مۆسکۆی کەلار جێگایەکی زۆر خۆش و تایبەتە، هاوڵاتیان پاکوخاوێنی ڕابگرن، پاشان حکوومەتیش دەستی جوانکاری بخاتە ئەم جێگانە. کەناڵی ڕێگە هەوڵیدا پەیوەندی بە شارەوانی و گەشت و گوزارەوە بکات لەسەرەوە پرسە ڕێگە ئەوەی بۆ ڕوون بووەوە کە ئەو شوێنە تەنها ناوێکی زەبەلاحی هەیە و لەلایەن شارەوانی و گەشت و گوزارەوە هیچ پرۆژەیەکی بۆ دانەنراوە. ئاماژەیان بەوەش کرد کە هۆکاری سەرەکی بۆ ئاوەڕنەدانەوە لەو شوێنە گەشتیاریانە قەیرانی دارایی بۆ تا ڕێگر لا بەردەم پرۆژەکانیان. لە سەبارەت بە ناوچەی گەشتیاریەکانی سەر ڕووباری سیروان یا ئەو شوێنەی کە بە مۆسکۆ ئێستا بە مۆسکۆی کەلار ناوی ئەبن و شوێنێکی دڵڕفێن و جوانە لە سنووری قەزای کەلارە کە سەر بە بەڕۆبەرایەتی گەشت و گوزاری گەرمیانە ئەو شوێنە. تا ئێستا هیچ کەسێک نەهاتەوە وەکو شارەوانی کەلار بێتە لا ئێمە بۆی پرۆژەیەکی بە تەقدیمکە. من سەردانی شوێنەکەمان کردووە، شوێنێکی دڵگیر و سروشتیە، بە سروشتی خۆی دروست بووە. دەتوانین بڵێن ئەمانوێ کاری لەسەر بکەین، بەڵام ئەندازیارانمان لە بەڕێبەرایەتی گشتی گەشت و گوزاری گەرمیان دەبێت سەردانێکی ئەو شوێنە بکە و پلانێکی بۆ دانی بۆ کارکردن. مۆسکۆی کەلار لەلایەن هاوڵاتیانەوە ناونراوە و داکەوێتە باکووری قەزای کەلارەوە بە دووری 10 کیلۆمەتر لە تەنیشت ڕووباری سیوان لە گەرمیان بە شێوەیەکی خۆڕست دروست بووە و بۆتە ناوچەیەکی دڵڕفێن و جوان. سەرنجی هاوڵاتیان و گەشتیارانی بۆ لای خۆی ڕاکێشاوە، ئەگەرچی هیچ تایبەتمەندییەکی لە مۆسکۆی رووسیاناکە، بەڵام نازناوی و مۆسکۆی کەلاری بۆ خۆی دەستەبەرکردووە. ڕۆژ بە ڕۆژ تا دێت ئاوی ڕووباری سیروان ڕوو لە کەمبوونەوە دەکات، ئەمەش دەبێتە مەترسیەک بۆ سەندەوەی ئەو نازناوە لە کەلار بەهۆی وشکبوونی ڕووبارەکە. دڵشاد سەیدعەلی، کەناڵی ڕێگا، مۆسکۆی کەلار.